مناڵە جوانەکان سەیری چیرۆکی ئەمڕۆم بکەن. گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرڕاستی ئەی دۆزمەوە ئەو ڕێگایەی ونم کردووە بەڵێ دەیدۆزمەوە. خەونەکانم لە ڕاستی ژین دیتووە ئەوەی کردم کۆڵنەدان بوو بۆ یاسەکەوتن بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتم هەرچەندە ڕێگاکان پڕ کۆسپ و تاڵ بێ ئەی بڕێم هەوڕێیە ئەگەر بێڵم لەگەڵ بێ ئەوەی منم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە دەرفەتایە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرڕاستی لە تەنگانەدا بێڵ دەرکەوە یارمەتیم دا دوور مەکەوە هەموو پێکەوە گۆئەبینەوە یەک خێزان پێک دێنینەوە منم سباستیان هەر لاڵێیەمە کۆڵێم نەداوە چونکە بێل هاوڕێمە ئامانجم ئاشتیە یەکسانیە بێلی هاوڕێم کاری ڕزگاریە گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرڕاستی هەر بە ئامانجم دەگەم من دڵنیامە دەبێ بیزانی ژین بەردەوامە لە هەوڵا بەردەوامم لە شەوانە خەونی منە سەربەست بم لە ژیانە. سباستیان! پاش ئەوەی پیاوەکان دوای دادوەر کەوتن بەڵام لە کۆتاییدا گەیشتن بە شاری ئیلتاهۆ و لە دادگا سێبستیان شاهێدی دا کە ئەوان پیاوی خراپن. لە پێناو ڕاستگۆیی سێبستیان دادوەر بە بەلەمێک سێبستیانی ڕزگار کرد لە دەست پۆلیس. پوچی زۆر دوور نەکەویتەوە دوور مەکەوە پوچی دوور مەکەوە. ها؟ چی ڕوویداوە بێل؟ بێل خۆ ئێرە هیچ کەسێکی لێ نییە بۆ وا دەکەی ها؟ بەیانیت باش گەورەم ئەوە تۆ خەریکی چی؟ وەرە بێڵ. مامە گیان ئەوە تۆ چی لێ هاتووە؟ ئەو سەگە دەمخوارد لای بە. نەخێر. سەگ ئای. بمبورە. نەخۆشە؟ چیتە مامە گیان تۆ دەڵێی نەخۆشی؟ بەڵێ نەخۆشم سێ ڕۆژە هیچم نەخواردووە. چی؟ سێ ڕۆژە نانت نەخواردووە؟ هەر ئێستا من خواردنت پێ دەدەم فەرموو. زۆر سوپاس. من ناوم سبەستیانە ئەوەش بێڵە ئەوەش پوچیە. ها؟ من دیارکۆم کوڕە. تۆ چ کارێک دەکەی مامە گیان؟ بەڵێ، من یاریزانێکی بەتوانای شاراوەم. شاردنەوەی شت؟ من دەتوانم بەو پەنجە پیسانە هەموو شتێک بشارمەوە. بەڵێ کوڕم، بەو پەنجە پیسانە. تۆ وەرە. سەیری کە. یەک، دوو، سێ. ها؟ ها؟ پوچی تۆ لە کوێی؟ پوچی کا چیت لێ کرد؟ ها؟ دیار نەما پوچی تۆ لە کوێی؟ پوچی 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 تۆ لە کوێی؟ تۆ لەوێیت؟ ئەوە چۆن چوویتە ئەوێ؟ نزیکەی 20 ساڵە من ئەو کارانە دەکەم. بڕۆ بابە بڕۆ. تۆ یاریزانی شت شاردنەوەی؟ بەڵێ بەڵێ زۆر لە مێژە من ئەو کارە ئەکەم بەڵام ئێستاکە پیر بوویمە و ناتوانم ئەو کارە بکەم. کاتی ئەوە تۆ ئێستا من بڕۆم خۆشحاڵم بە ناسینت. یا ئەڵڵا کاتی ئەوە تۆ من بڕۆم کوڕەکەم کارم هەیە خوات لەگەڵ. دیاگۆ با بچینە ناو شار شتێک بخۆین. ئای ئای کوڕم ئاخر من پارەم پێ نییە چۆن نان بخۆین؟ نیگەران مەبە من پارەم پێیە بێل. ئا ئەوەتا. زۆر باشە دەست خۆش. هێی دیاگۆ سەیرکە. ئاگاداری خۆت بە. پێم بڵێ سبەستیان تۆ خەڵکی ئەم ناوەی؟ نەخێر خەڵکی نزیک چیاکانی تێرێنێم. تێرێنێ؟ ئەی خوایە ئەوە شوێنێکی زۆر دوورە پێم بڵێ چۆن گەیشتیتە ئەم ناوە؟ من من بەدوای یەکێکدا دەگەڕێم. دیاگۆ، لەبەرئەوەی تۆ یاریزانێکی باشی شاراوەی، دڵنیام هاوڕێیەکی زۆرت هەیە. بەڵێ، بێگومان. باشە تۆ تیپی کارلۆس دەناسی؟ کارلۆس؟ بێگومان، دەیناسیت؟ دەی پێم بڵێ، دەی پێم بڵێ تخوا. بەڵێ دەیانناسم، کارم لەگەڵیانا کردووە. چی؟ بەڕاست؟ بەڵێ. کەواتە دەی بمبە بۆ لای تیپی کارلۆس. نا نا نابێ چونکە ئەو کارلۆسە پیاوێکی خراپە نابێ بیانناسیت. من 20 ساڵ لەمەوبەر بینیومە تۆ نابێ بە هیچ شێوەیەک بچیتە لایان. نا تەنها ویستم. وا دیارە ڕۆژ ئاوا بێ لە پشتەوەی چیاکە. سیباستیان ئایا ئەمشەو لێرە بمێنینەوە؟ با گۆڵکەینەوە. لێدە. ئای ئای هیچ نییە نا بەس سوکە داڵغەیەکم لێدابوو. بەڵێ فەرموو. ها ها چی ڕوویداوە بێل؟ ها نیگەران مەبە بیل، دیاگۆ یاریزانێکی گەڕۆکە، لەوانەیە یارمەتی ئێمە بدات تاوەکو تیپی کارلۆس بدۆزینەوە، بە دیداری دایکم شاد بوومەوە. ئەوەندە بەس نییە گەورەم؟ بەڵێ بەڵێ دەست خۆش. بەڕاستی سەگێکی زیرەکە، مادام ئەو سەگە لەگەڵایە پێویست ناکە بە هیچ شێوەیەک بترسی. بەڵێ. بەڵێ چەندین جار یارمەتی منی داوە. گوێم لێ کوڕم، مادام ئێوە عاقڵن، پێویستە ئەم هەنگوسلەیە بدەم بە ئێوە. بەڵێ، ئەمین خێزانەکەمە، دوو ساڵ لەمەوبەر کۆچی دوایی کردووە، بەداخەوە. بەڵێ بێگومان. سوپاست دەکەم. خۆت دەزانی گەشتکردن مەترسی زۆرە، ها ئەمەت بدەمێ. من هەر شتێکی گرینگم هەبێ ئەوە لەناو ئەو جانتایەی دادەنێم. ئەی وانییە بێلی هاوڕێم؟ تۆ کارێکی باش دەکەیت کە کەرەستەکانت ناو جانتاکەت دادەنێی. بەڵێ، ئەوەش کارێکی باشە. بێدەنگە. بێدەنگ بە بێڵ با سەبەستیان خەبەری نەبێتەوە زوو دێمەوە باشە من دەڕۆم بەس زوو دێمەوە بیرم کەوتەوە دەبێ موسیلەکە بەرمەوە کە لای تو دام نابوو بێنەوە دی بێنە زۆر سپاس سەگە ئاقڵەکە بەڵێ بڵێ بە هاوڕێکت کەوا کارێکی گرنگم هەبوو خوات لەگەڵ بێڵ خوات لەگەڵ خوان لەگەڵ چی دەوێ بێل من دەمەوێ بخەوم واز بێنە من مادووم باشە دیاگۆ بۆ کوێ چوو بیل؟ ها؟ پارەکەی برد و هەڵات بە نەفرەت بی ها؟ من بێڵم بە باشی هەڵخەڵەتان بەخوا زیرەکەم. دیاگۆ ها ئەوە تۆ بۆ کوێ چووی؟ ها؟ کاتێکی خۆش بۆ ئێوە هاوڕێکانم چاوەڕێکە چاوەڕێکە دەی پارەکانم دەوارێ ئێستا ئێستا کە ئێمە چی بکەین ناتوانین نانیش بخۆین. تۆ ڕاست دەکەی بێل با لەسەر هێلی شەمەندەفەرەکە بڕۆین دەی. ئازیزان خۆشەویستان وا دیارە ئەمڕۆش بە ئێوە گەشتینەوە بۆ پێشکەشکردنی چەند نمایشێکی جوان هیوادارم بەدڵی ئێوە بێ. گروپی کارلۆس بەخێرهاتنتان دەکات ئێستاش ئێوە و لەگەڵ چەند نمایشێکی سەیر. وەرە میرۆ میرۆ سڵاو تۆ چێت چی دەوێ؟ میرۆ من دیاگۆم نامناسیتەوە جوان سەیرم کە ئۆ دیاگۆ ئەوە تۆ ماوی؟ میرۆ بەم بۆنەیەوە من ئەمەوێ پرسیارێک لێ بکەم. ئێه زۆر باشە بیخەنە خوارەوە زۆر باشە زۆر باشە. هێی ئیزابێل! ئیزابێل! بەڵێ سارە بەڵێ، چیت دەوێ؟ دەتوانی یارمەتیم بدەی؟ چونکە پیاوەکان چوونە بۆ شار، پاش کەمێکی تر دەبێ خواردنیان بۆ ئامادە بکەم. باشە بەسەرچاو، ئامادەی دەکەین. زۆر سوپاس بۆ تۆ. سپاسیان سەیری ئەو مەیمونە کە چەندە جوانە دەی سەیریکە ئای کودە خواردن سەیریکە سبەستیانە ها سەیریکە مەیمونە چەند چۆن دەخوا ئایا تۆ سبەستیانی؟ نا ماوە سبەستیانە برای منە ئای خۆیە سەیریکە چەند جوانە کوڕێکی چەندە جوان و زیرەکە سباستیان. بەیانی دەست بە ئاهەنگەکە دەکەین دەبێ خۆمان ئامادە بکەین. ئەها. هێی کارلۆس ئەو کاتەت باش. ها. من خۆشحاڵم بە بینینت. سوپاس بە تۆ هاوڕێکەم. وا دیارە تۆ حاڵت باشە. پێدەچێت تۆ باش بی. پێت چۆنە من لای تۆ کار بکەم؟ ئەها پێم بڵێ باشە تۆ دەتوانی چی بۆ من بکەی پێم بڵێ ها؟ سەیری من بکە من هاتوومەتە لای تۆ حەزەکەم لەگەڵ ئێوەیا کار بکەم چونکە من پێویستم بەکارە بەڵێ زۆر پێویستم پێیەتی. نا هەر ئێستا بڕۆ لە گڕوپێکی تر بگەڕێ دای خێراکە. باشە باشە جاری پێشوش منت دەرکرد دەمزانی کە تۆ هیچ هەستێکت نییە. هێی تۆ چاوەڕێکە. ببورە شێوەت وا دیارە کە تۆ کەسێکی برسی ئایا دەتەوێ هەندێک خواردن بخۆی؟ نا کێشە نییە. فەرموو چەندی حەز دەکەی دەتوانی بیخۆی. باشە سوپاس بۆ تۆ خۆزگە هەموویان وەکو تۆ باش ئەبوون بەم شێوەیە دونیا زۆر خۆش ئەبوو. کوڕێکی تەمەن حەوت ساڵ دوێنێ نانی پێدام. کوڕ؟ کوڕێکی سەیر بوو ئەیوت لە چیایەکانی تێرێنێوە هاتووم. ها؟ تێرێنێ؟ سنگێکی گەورەی لەگەڵا بوو ناوی. ناوی چی بوو؟ ئەو کوڕە ناوی چی بوو؟ باشە چاوەڕێکە ئێستا ئاوت بۆ دێنم. ها؟ تۆ بەدوا چیدا دەگەڕێیت ئیزابێل؟ ئەو پیاوەی ناوی دیاگۆ بوو لە ناکاو ون بوو ئایا تۆ نەتبینیوە؟ فریام کەون فریام کەون ئیزابێل جانتاکەی منت نەبینیوە لەسەر کورسیەکەم دانابوو زێڕیشی تێدا بوو ئێستا دەبێت چی بکەم زۆر دڵتەنگم من زێڕەکانم هەمووی دزراوە بەڕاستی زۆر دڵتەنگم ئیزابێل. ها ڕەنگە ئەو پیاوە بێت من تۆ بۆ کوێ دەڕۆی میرۆ؟ بەدوای دیاگۆدا دەگەڕێم ڕەنگە لە ناوەوە بێت ڕەنگە ئەو لە هوتێلەکە بێت تۆ بۆ چ دێی ئیزابێل؟ منیش لەگەڵ تۆ دێم شتێک هەیە دەبێ لێی بپرسم. ئێمە گەیشتینە وێستگەی شەمەندەفەرەکە دەی وەرە بێل. ئەوە ئێوە چی دەکەن ئێرە مەترسیدارە. ئەها ئایا وێستگەی داهاتوو چییە پێم بڵێ گەورەم. ڕاڤێرۆ. شارێکی گەورەیە؟ بەڵێ گەورەترین شارە. زۆر سوپاس بۆ هەموو زانیاریەکانت. زۆر باشە ئیستا بڕۆ. زۆر باشە. ئێستا دەتوانین بچین بۆ شار. تۆ دەتوانیت یاگۆ بە بۆنکردن بدۆزیەوە تاوەکو ئەو پارەی لێمانی دزیوە لێ بستێنینەوە. شتێکی سەیرە بۆ ناجوڵی؟ ببورە تۆ کوڕەکە ئەی باشەوان چیان دەکرد لێرە؟ دیاگۆ لەم هۆتێلەیە ئیزابێل. ئەلێرەوە لە ژووری کۆتاییە. میرۆ کارلۆ ڕاستی دەوت دیارە تۆ پیاوێکی فێڵبازی هەروەک خۆتی نەگۆڕاوی هەرگیز ناگۆڕێی کا خۆلادە ئابێنە بمەرۆ دەی من نامەوێ هاوڕێ کۆنی خۆم بخەمە زیندان بەڵام گوێ بگرە دیاگۆ گەر جارێکی تر وا بکەی ئەوە زۆر پەشیمان دەبیتەوە تکات لێکەم ئیزابێل دەوێ شتێکی لێ بپرسێ منیش لە دەرەوە چاوەڕوان دەکەم ئیزابێل ئەوەی دەتەوێت لێی بپرسە. دەمەوێ هەندێک زانیاریم لەسەر ئەو کوڕە پێ بدەی کە لە تێرێنی هاتبوو خواردنی دا بە تۆ. پێم وتی سەگێکی گەورەی لەگەڵا بوو. تکایە هەر شتێک لەبارەی ئەوە دەزانی پێم بڵێ. بیر بکەوە تکایە. ئەو بەدوای گروپی کارلۆسا ئەگەڕا هەر ئەوەندە ئەزانم لەبارەیەوە. چی دەڵێی؟ ئەی خوایە گیان دواتر چی؟ پێم بڵێ بۆ کوێ ڕۆیشت؟ ئەی من چۆن بزانم نەفرەتت لێ بێ بڕۆ دەرەوە من ئەمەیە کەمێک بنوم بڕۆ دی. ئەی خوایە گیان. بەڵێ، سباستیان کوڕەکەی منە. سباستیان کوڕێکی زۆر بەتوانا بوو. ئێمە زۆر دڵخۆش بووین بەیەکەوە، بەڵام زۆر بەداخەوە باوکی کۆچی دوایی کرد. چەند ڕۆژێک بەر لە دایک بوونی، دژی یاسای گەڕۆکەکان وەستام کە نابێ هاوسەرگیری لەگەڵ کەسێکی تردا بکەی. ئەی دەربارەی تیپی کارلۆس چی؟ پێم بڵێ ئیزابێل. ئەو لە بارودۆخی من تێگەیشت، بە نهێنی منی بۆ تێرێنی نارد. دوای ئەوە سباستیان لەدایک بوو، لای خێزانێکی باش جێم هێشت و دەستم کرد بە کارکردن. شتەکە کۆتایی هات. ئەو منداڵێکی زۆر جوان و ژیکەڵەیە. سەیرکەن کوڕێکی چەندە جوانە. ئەی وانییە؟ تکایە زۆر ئاگاداری بن، پەیمان دەدەم کە دەگەڕێمەوە لاتان. سباستیان، کوڕەکەم، چاوەڕێم کە دەگەڕێمەوە لات. گوێ بگرە ئیزابێل، کوڕێک لە تەمەنی حەوت ساڵییەوە بە دوای گروپێکدا بگەڕێت تاوەکو تۆ بدۆزێتەوە ئیزابێل، ڕەنگە ئەو زۆر بیری تۆ بکات. سباستیان. دەی باشە با بچین بۆ لای دیاگۆ لێی بپرسین. دەمەوێت بزانم لە کوێ یەکتریان بینیوە؟ دای خێرا کە ئیزابێل با بڕۆین با بچین لێی بپرسین. هێی ئێوە چیتانەوێ؟ ئێمە دەمانەوێت ئەو پیاوە ببینین کە لێرە بوو. ئەو لە بنکەی پۆلیسە. ها؟ ویستی بڕوا بێ ئەوەی پارە بدا بۆیە منیش تەلەفۆن بۆ بنکەی پۆلیس کرد و هاتن بردیان. ئای خوایە. من دان بەوەدا دەنێم کە لە ئوتێلەکە ڕام کردووە من هیچم نەکردووە ئەو جانتایەیشی خۆمە. من پرسیاری ئەوەم لێ نەکردووی ئەو سەگە سپیە چی لێ هات پێم بڵێ دەی خێراکە. باشە ئەوە بۆچی هەمووتان هەر گرنگی بۆ سەگە سپیە ئەدەن ها؟ باشە باش تێگەیشتم تێگەیشتم وەرگیرا باشە بە دڵنیایەوە مم لە کۆتاییدا گەیشتنە ئێرانەش زۆر چاکە. گەورەم ئەوە زۆر کەلە ڕەقە. لێی گەڕێن با بڕوات ئیتر تەواو بەسە. شایەت عالێک لە وێستگەی بیرو ئەوانی بینیوە. ئەوان بەرەو ئەو شارە دێن ئێستا بەم نزیکانە دەگەن بە ئێرە بە باشی خۆت ئامادەکە. چی چی؟ ئەگەر ئەو سەگە سپیە بگرین خەڵاتی باش وەردەگرین. ئێستا لێم تێگەیشتی ئێمە خەڵاتێکی باش وەردەگرین تێگەیشتی؟ بەڵێ گەورەم من هەموو هەوڵێکی خۆم دەخەمە گەڕ. پێویست ناکا بڕۆمە دەرەوە لێم گەڕێن با ئیمشەو لێرە بم. بنکەی پۆلیس خۆ ئوتێل نییە هەر ئێستا بڕۆ دەی پیرەمێرد. خوا مەڕۆ. بڕۆ. بەختێکی ڕەش. ها؟ زۆر ماندوو بووم بێڵ. ئەمە هەڵەی تۆ نییە بێل. من تەنها لە دیاگۆ ناگەڕێم بۆ ئەوەی پارەکەی لێ بسەنمەوە. دەمەوێت هەندێ زانیاریم پێ بدە دەربارەی گروپەکەی کارلۆس. ها؟ ها؟ شاری ڕانیرۆ؟ بیل ئەوان لەوێن با کەمێ خۆڕاگر بین تا دەگەینە ئەوێ. لە میانی گەڕان بە دوای دیگۆ، سێبستیان گەیشتە شاری ڕانیرۆ، ئەو شوێنەی دایکی لێ بوو، بەڵام پۆلیسی ئەم شارە هەواڵی بێلیان پێ گەیشت و بڕیاریان دا دەستگیری بکەن. ئایا سێبستیان دەتوانێ دایکی ببینێ؟ با بزانین لە چیرۆکی داهاتوودا چی ڕوو ئەدات.